گەلی کورد لە دوای ڕوخانی دەوڵەتی عوسمانیەوە لەلایەن براوەکانی شەڕەوە بە پێویستی خۆی بەسەر چوار دەوڵەتی ئێران، عێراق، تورکیا و سووریادا دابەشکرا. باوەش هیچ نەتەوەیەک بە ئەندازەی کورد زەرمەندی دەستی براوەی شەڕ نەبوو. ڕێکەوتن نامەی سایکس بیکۆش ئەو ڕاستێ دەسەلمێنێت. هیچ کام لەو چوار دەوڵەتە مامەڵەی شیاویان لەگەڵ کورد نەکردووە و مافە نەتەوەیی و سیاسی و ئابووری و ئاینەکانیان پێڕەوان نەبینیوە. هەرچەندە کورد نەتەوەی دووەمە لە ناو ئەو دەوڵەتانەدا، بەڵام پشکی شایستەی خۆی لە بەڕێوەبردننی وڵاتدا پێنەدراوە. گەلی کورد بۆ بەدەستهێنانی مافەکانی 100 ساڵە خەباتی چەکداری و سیاسی و دیبلۆماسی دەکا، بەڵام هێشتا بە مافەڕەوەکانی خۆی نەگەیشتووە. ئەوەش هۆکاری ناوخۆی و دەرەکی هەبووە. لە سەراستی ناوخۆی چوار وڵاتەکە و دەسەڵاتەیەک لە دووە یەکەکانیان دەژایەتی مافەکانی کوردیان کردووە و ئەگەر خۆیشیان نەیانتوانی بێت ئەوە بە هاوکاری دەرەوە شۆڕشەکانی کوردیان سەرکوت کردووە. لە دوای ڕاپەڕینی ساڵی 1991 گەلی کورد لە باشوور و دروستبوونی حکوومەتی هەرێمی کوردستان، ئەم پارچەی کوردستان سربەخۆیەکی بەدەستهێنا. بەڵام هەڵگیرسانی شەڕی ناوخۆ و کەمتەرخەمی دەسەڵاتدارانی هەرێم بووە ڕێگر لە بەردەم پێشکەوتنەکانی هەرێم. لە پاش ڕوخانی ڕژەمی بەعسی عراقیش لە ساڵی 2003ەوە کورد گەڕایەوە بەغدا بۆ بنیاتنانەوەی عراق کە ئەو هەنگاوە با هەڵەیەکی مێژووی بۆ کورد ئەژمار دەکرێت. بەڵام لەگەڵەوەشدا تا ئاستێکی باش مافەکانی گەلی کورد لە دەستوری عراقدا جێگیر کران و لە ڕووی بەڕێوەبردنەوە پێگەی خۆی پێدرا. بەڵام هەر لە چەند ساڵی دواتردا بنەما دەستوریەکان لەلایەن پێکاتی عەرەبی شیعە و سونی عراقەوە پێشێل کران کە گرنگترینیان مادەی 140 تایبەت بە ناوچەدا بڕێنراوەکان بوو. بەهۆی خەباتی بەردەوام بۆ بەدەستهێنانی مافەڕەوەکانی لە سەراستی جیهان کورد وەکو شۆڕژگەر ناسراوە. بەڵام تا ئێستاشی لەسەربەیە وڵاتانی زلێس هەوڵی ئەوە دەدەن کورد لە ململانەی سەربازیەکانی ناوچەکە بۆ بەرژەوەندی خۆیان بەکاربێنن. دوجاریش کە پرۆسەی ڕفراندۆمی باشووری کوردستان بە کۆمەڵێک کەم و کوڕیەوە لە 25 ئەیلول بەڕێوە چوو، ئەو دەوڵەتانەی کە لەسەر هیچ پرسێک کۆک نەبوون دیسان بۆ دژایەتی کورد هاودەنگ بوون. شکستی بەغدا لە پاراستنی مافی نەتەوە جیاوازەکان و جێبەجێ نەکردنی بەندەکانی دەستور کە تایبەتن بە مافەکانی کورد و هەرێم وای کرد کە کورد یەکەم هەنگاو بۆ دەوڵەتی سربەخۆ بنێ. ئەزموونی حکوومەتەیەک لە دوای یەکەکانی عراقیش دەریخست تاکە چارەسەر بۆ کورد جیابوونەوەی لە عراق. بەڵام حکومڕانی خراپی هەرێم لە 26 ساڵی ڕابردوودا و شکستی حزبە باڵەدەستەکان لە دروستکردنی ئابووریەکی بەهێز و شکستیان لە هەوڵ لە دیبلۆماسیەکان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی یاخود تەنانەت بێلایانی جیهان لە پرۆسەی ڕیفراندۆمدا وای کردووە جارێکی دیکە باشووری کوردستان بکەوێتە بەردەم هەڕەشەی وڵاتانی دراوسێ. ئێستا پێویستە دەسەڵاتدارانی هەرێم بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکان و دووبارە نەبوونەوەی هاوڵەکانی ڕابردوو هەوڵی جدی بۆ کاراکردنەوەی ڕاستەقینەی پارلەمان و حکوومەت بنێن تا قەیرانە ئابووری و سیاسیەکانی ناوخۆ چارەسەر بن و کۆدەنگیەکی سیاسی بۆ بەرەنگاربوونەوەی مەترسیەکان هەبێت. پاش شکستهێنانی عراقیش لە پاراستنی یەکپارچەی خۆی پێویستە لایەنە عراقیەکان و وڵاتانی دراوسێشدان بە ماف و سربەخۆی هەرێمدا بنێن کە تاکە ڕێگەی چارەسەرکردنی کێشەکانە.